تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم. رسول علیه الصلاة والسلام لە شەودا ئەخیر شەو کە شەوی بەیانی بەرەنگاربوونەوەکەیە، وەکو عەرزم کردن، وەکو عەلی کوڕی ئەبی تالیب ڕەزای اللەی لەسەر بێت لە فەرموودەیەکە کە ئیمامی ئەحمەد و ئیمامی حاکم ڕیوایەتیەکەن، ئەفەرمێت ئێمە هیچ سوار چاکێکمان لەگەڵا نەبوو مانای ئەوەی کە ئەسپی پێبێت غێری مقدادی کوڕی ئەسوەد نەبێت، هەموومان خەومان لێکەوت تەنها رسول اللە نەبێت سەڵات و سەلامی اللەی لەسەر بێت لەژێر ئەو درەختەیە ئەو شەوە هەتا بەیانی دوعایە کردووە پاڕایەوە ئەگریا بە گریانەوە لە اللە پاڕایەوەێ، یعنی ئەو شەوە رسول علیه الصلاة والسلام بە کاملی خەریکی پاڕانەوە و دوعاکردن بووە و نەبێ صەفی مقابلیش بێ دوعا بووبن نەپاڕابنەوە دوعایان کردو لە اللە پاڕاونەتەوە. ئەبو جەهل کە سەری گەورەی کوفارە کە هەرچی خەبائیث دەچێتەوە بۆیە کە ڕەسول عەلەیهی سڵات وسلام فەرمی فیرعەونی ئوممەتەکەی من لە فیرعەونی موسا خراپتر بوو، چونکە فیرعەونی موسا لە ئەخیر دەقەیە هەرچۆنێک بێ لەبەر موسا لەبەر ڕزگاربوونی نەفسی خۆی نەک لەبەر دینەکە، آمنت بالذی آمن به بنو اسرائیل، ئیمانم هێنا بەوەی کە بەنو ئیسرائیل ئیمانی پێ هێنا، بەڵام ئەبو جەهل کە ئەچینە سەر کوشتنەکەی تا ئەخیر لەحزەش هەر سەرکەشە، بەڵام لەگەڵ ئەوەشا لە کاتی ڕووبەڕووبوونەوەکەیا ئەو ئیستیفتاحە کات لە اللە ئەپاڕێتەوە، بۆیە اللە فەرمی ان تستفتحوا فقد جاءکم الفتح، ئەگەر باوەڕتان وایە دوعا ئەکەن کێ حەقە بیباتەوانێ خۆ نەتیجەکەیتان بینی. بۆ؟ چونکە ئەبو جەهل ئەپاڕێتەوانێ و ئەڵێ یا ڕەبی ئەم پیاوە کارێکی کردووە سیلەی ڕەحممان هەمووی قەتع بوو. قورسە تۆ برا لەو بەر و باوک لەم بەر، شتێکی بێهۆی ناوین کەس نەیبیستووە ئەمە پێشتر نەزاندراوە ئەم دینە، ئێمە لەسەر هەر دینی باو باپیرانی خۆمان بووین. دەیا ڕەبی ئەمڕۆ لە ناوی بەرە، ئەمڕۆ تیای بچێنە. لە ڕیواتی کە هاتوو کێمان لەسەر حەقە بیفەوتێنە. ئەوەندەش زانیوێتی لەسەر حەقە، دەی ئەگەر ئەوە حەقە تخوا بەردمان بەسەرا ببارێ نەزانی کە ئەوە حەق نییە. لەبەر ئەوە مقابلیش پاڕاونەتەوانێ باوەڕشیان بە وجودی ئەڵڵا هەبووە، داواشیان لە ئەڵڵا کردووە سبحانه وتعالی. بەڵام جیاوازە لە بەینی ئیمان و دوعا و پاڕانەوەیەکە.